ئەمە چی کردووە ئازیز؟ وەڵا بابە جوانە. تۆ چاو چاو هەموو تەنتەنە و عەنعەنە هەڵیواسیوە. لە بیلی بۆ بیلی گۆڕانکاری تیا کردووە. بەس بزانم بە تەمای چییە و مێشکی چی تیا. بابێت ئێستا لێ پرسم. ئەیە وا هاتم. وەرە. گوێم لێ بوو. ئازیز بەخێر بێی. چۆنی حەکیم؟ تۆ باشی؟ ئاگام لێ بوو زۆر دەور و خولتەیا و سەیرتە کردبوو ورد بوویتەوە و ئەوانە. ئەزانی چی ئەمە؟ ئەوە خۆ تیارە نییە بورجەکان و بڕایەوە. وەڵای ئافەرین. ئەی چۆن؟ ئەی تۆ چۆن زانی؟ ئەوە دانیشە با بۆ باسکە. ئەوە دانیشتم یاڵا. ئەوە ئازیز من فەرموو بزانم چیمان بڕۆ. پێش ئەوەی ببم بە حەکیم کابرایەکی فەلەکی و فەلەکناسێکی عەجیب بووم. وەڵا جوان. ئارە وەڵا ئەمە تۆ. ئەمە من. یانی ئیسە ئەگەر لێو پرسم ئاوا ئیمتیحانی سەری لێ دەرەکەیت ئەوە حەزەکەی هەڵیەوەشێنم. چی هەڵەوەشێنی و کوڕانە مردن تا هەڵیان واسیوە. دیکۆرەکە هەڵی کوێ من دیکۆرەکە ناڵێم بێ قەزابی ئەی چی؟ التحلیل ڕاڤە شیکردنەوە. دە ئینجا بزانم چی تەوێ لێم بپرسە. ئاڵا ئەهزە لێت دەپرسم. بزانم فەلەک ناسم یان نا. وەڵای تە دیاریە دا بزانم چۆنی کردەوە زاڵمە. ئیشی خۆ. ئیشی خۆتە ئێستا مە قوربانێ. دەی. مەسەلەن ترازوو بورجی تەرازوومان مڕافە بکە بزانین چییە باشە دێ چاوەڕێی سەری مانگ مەکە ئەم مانگەش مووچەکەت نایە ئەم ئەڵێ خەتای من نییە و ئەو ئەڵێ خەتای کابرایە ئەوەی ماوتە بیپارێزە و بۆ خۆت بیکە دەسەسڕێ دوایی دەستی پێوە نەگری خێرۆ مەنێ بۆت ئەبڕێ. وەڵا جوان. هێندەش مەچۆ ماڵە خەزور بڵێی ئامۆژن دەنگ و باس هێندە فەرشیان پێ سەر خستووی بوویتە گیسکەکەی هەیاس چۆن بوو بە ماڵە خەزورانەوە. تخوا بەزمێکیش بۆ من ساز مەکە و مەسەلەی ئەو ماڵە خەزور ئەزانم تۆزێ مووشێ نەرم. نا نا وانیە تۆ لەوە گەڕێ. دەی. بورجی کەوان. کەوان. بەڵێ. ئەی بەسەرچاو. یاڵا. برۆی ڤلۆگەر و مۆدیل و هەندێک شاجوانی ئێستایە نوکی تیژە و بنی پانە ئەڵێی هینەکەی کابرایە. بۆ خاتری خوا. خوێندنەوەی ئەم بورجە قورسە بە تەنها حەکیم ئەیزانێ. دەی. پێیان ئەڵێم لە فستیڤاڵ نەچنە لای بەعزە فەنانێ چونکە پاشەڵیان پاک نییە و فریو مەخۆ بە قات و ڕینکۆت دواتر هەرچیان لێ کردی گلەیەکەشی لەسەر خۆت. چۆن بوو بە فەن و فنونەوە. وەڵا جوان بوو. چۆن چۆن. ماڵی مەعلومات و شێوێ سڕی زۆرێک و هەڵماڵی. بەڕاستە. ئێستا تۆ پیاوێ فەلەکناسی و نەما حەکیمی خۆماڵی. بە دڵمە. تۆسێ دەست بەو سڕ و شتەوە بگرە باشە. خەمت نەبێ. ئا ئیتر ئەچمە بودجێ تر باش. بڕۆ بڕۆ. کاوڕ. ئاها بەڵێ باش ئەزانم کاوڕ ئەوەی کە ئەخوا لە ئاخوڕ واه. هەندێ جار بۆ سەربڕینە زۆر جاریش بۆ پیاو کڕینە. جوانە. پەمپی بدە و بۆی سەربڕە کەشفی ئەکا کامە سڕە ئیتر بورجەکەی ئاوایە لەوە زیاتری بۆ نایە ئەبێ هەر پیاوی ئەو لابێ کۆڵ نادات هەلا هەلا بێ. بەڕاڕۆ بەس نییە من پیاوی ئەو لا نیم و ئاوشتانم بەس نییە برجی من نییە ئیتر کەیفی خۆتە. ئەی تۆ قسەم بۆ بکە ئەی سەتڵ ئەزانی چیە خۆ؟ ئەی چۆن نازانم. سەتڵی ماست نا ئەی حاش سەتڵ بورجی سەتڵ بورجێکمان هەیە ناوی سەتڵە فەرموو. سەتڵ جاران دەسکی هەبوو سوور و سپی و کەسکی هەبوو ئێستا کەس سەتڵی نەماوە ئازیز گیان شتی تر باوە. لە جێی سەتڵ بیریان هەیە پیاوی عەکسی ژیریان هەیە بەڵێ. هەر بۆیە خاوەن ئەم بورجە تا ئەمرێ بە زایە ڕەنجە. یاخوا کەس ڕەنجی بە زایە نەچێ بۆ خاتری ئەو قورئانی عەزیمە بەس یەک بورجی تری لێ پرسم. ئادەی. ئەمە بزانی زۆر مهمە یاڵ. چونکە حیکمەتە. کیسەڵ. بەس ئەمە بورجێ تەواوە وەک هاتنی موچە خاوە. بەڵێ بەڵێ. پشتی ڕەقی لەگەڵدایە ڕەق ئەڵێی کەللەی کابرایە. ئەوەی بەم بورجە باوەڕکا هەتا ئەمرێ سەیران ناکا. ئەشەو بیلا نایکا موچە ئاوا خاو بێ کەس نابینی بچێ بۆ نایکا. سەیرانەوان. ئەتۆ هینیشە ئەو خەڵکیش گوناحە خوێندنەوەیە بۆ هین بکە بورجی گا گا. گا؟ ئاخ مانگا هەیە و گاش هەیە بەس ئاها. ئەدی گا فەرموو. ئەوەی ئەم بورجەی داناوە باش لە دنیا تێگەیوە چوون دڵنیام جارێکیش بێت بەرپرسێکی ئێرەی دیوە. وایە وایە وایە. چونکە بەشێکیان بە هەیکەل لەگەڵ گایا فەرقی نیە. ئەشەدو. وڵاتی تۆپباران ئەکرێ کەچی کاکم حەقی نیە. تابع. ئیتر چی بکەم ئەمە بورجە و بەختەکەی وای بۆ هێناوە هەتاوەکو گا ڕەفتار بکا ئەبێتە مەزەی ئەم ناوە. چۆن بوو بە گاوە؟ تۆ باسی گاو گوشت مەکە بەخوا تووشی عیبێکە بوو وشەی غەڵەت ئەڵێم گوشتم بۆ نایە ئەوەی کە گریتایە تۆزێ ئیزعاجە بیگۆڕ باشەی گۆڕ فەرموو دوو پشک دوو پشک بەڵێ ئەها دوو پشک ئای تەبعەن ئەزانم مەبەستێ چییە واز بێنە و ئیشی من نییە بۆ تکاکەم بە ڕێزەوە مەمبەرە ناو ئەو هێزەوە قسەی پیاوانی قەدیمە کە دانراوە بۆم حەکیمە پێوم با زۆر مشکیلەیە بۆ منداڵم زۆر وردیلەیە خوا ڕەحم کا ئەبێتە خوری ڕیسەکەم یان ئەمرم یان خۆم پیسەکەم هەرچەند باوەڕ بکە گیانە ئێستا گۆڕاوە زەمانە گومانەکرێ سێ پشک بێ لە پشکێکیان زۆر بەشک بێ چونکە ئێستا باوی پشکە زۆر هی برا و کەم هی خوشکە بەداخەوە زۆر کەسیش هەست پشک خۆرە ئەوە زۆرن درۆ فشەی گەلێ زۆرە کێشان نییە بەشەق ڕێکی نەکەیتەوە قەت بە خۆیدا ناچێتەوە بەخوا وایە. خۆم ناکەمە ژێر ناچاری ببورە گەر پشکداری. نەوەڵا پشکدار نیم و بوراوی دوو زۆر ڕقم لەو درۆ سپێشەڵانەیە بە ناوی پشک و مشک و ئەو شتە وا هەر نیتە پشک. نا ئەشەو بیلا من هەر پارەم پێ نیە تا پشکم هەبێ. وەڵا ئافەرم. ئەی نەوەڵا ئا گوندەکەی دارستان. شێر. شێر. بەڵێ بزانم شێرم بۆ ڕاڤە کرد. جاران شوێنەکەی بێشە بوو. بەڵێ. زۆر مورتاح و بێ کێشە بوو. ئەی ئێستا. بەڵام لەگەڵ پێی درێژ کرد ڕاستەوخۆ تووشی کێشە بوو. ئەی بێ عاقڵ بێ. شێر ئەبێ بە ڕاستی شێر بێ نەک هەر بە دارستان فێر بێ. وایە. ئەبێ لە دەرەوەی غابەش هەرگیز برسی نەبێ و تێر بێ. لێرە گەر جوان بیان پێوی جیای ناکەیتەوە لە ڕێوی. چۆن بوویەکی پیاکەم. ئارا وەڵا ئادەی. چۆن بوو؟ ئەشەوبیلا پشیلەیش نەبوو شێری چی یەک بورجەترم بۆ هێناوی هەر باوەڕ ناکەم سەیری دەرکەی ئادەی کوڕە هەر بورج نییە تاوەرە تاوەر باش هەر زۆر عەزیمە چ بورجێکە؟ نەهەنگ نەهەنگ هۆی بەحرەکە ئەها گەورە نەهەنگ بەڵێ بەڵێ نەهەنگ پێت ئەڵێ لەم هەفتەیەدا ئەگەر دوو درۆت بەر گوێ کەوت باوەڕ بە هیچ کامیان مەکە دیاری و دانەوەی پاشەکەوت چونکە ئەگەر هەر بە ڕاستی بەو شێوەیە خۆشباوەڕ بی، گومان لە هەردوو گوێت ئەکرێ کە لە زکماکەوە تۆ کەڕ بی. چۆن بوو؟ وەڵا بێ حەل بوو. بە حەیاتی نایبینی دیاری بدەنێ، بە حەیاتی چاوەڕێی پاشەکەوتیش مەکە. ئەرێ ئازیز قسەکە لە دەمتا بە شەکر بێ. فەرموو. لەوەتەی بووی بە مینی حەکیم شتی باشی پێیە، ئەوە چۆن چۆن چۆنی هەوڵت داوە بۆی؟ ئەی دەوراکەم. هیچی. هێندەم خەفەرت خوارد حەکیم گیان ڕێک لە ناخا سوور بوومەوە دەورەیەکی مەعقولم کرد لەگەڵ خۆما ئاش بووم تەنها یەک دەورەیە ماوە ئەوەیش ئەکەم و تەواو ئەیتر منیش وەکو تۆ ناو خەڵکیە ئابم بە ناو چۆن بوو؟ تۆش باشی حەکیمێنی ئەزیز گیان. ئای چۆن من لێزانم بابە وەڵا گیان هەر خۆ بژی هەر بژی. مەمنونم باشە من یەک برجێکی تر و پێ ئەڵێم چویتە لای کانی و ئاو ها؟ ئەی چۆن؟ تاکید باسی کوزەڵە ناکەی خۆ. نا کوزەڵەی چی بورجە بورج بە قوربان چی لە ئاوایە قرژاڵ ئا قرژاڵ ئا فەرموو لەسەر قرژاڵ قسەم بۆ لە دایکبووانی ئەم بورجە ئەڵێ با زۆر تەمسیل نەکا لەبەردەمی مامۆستایە خۆی بێزار و ڕەزیل نەکا بۆ تازە ئەمتیحان تەواو بوو کاریان لە کار ترازاوە دیاری مەهێنە بۆ ڕاگر هەمووی ئەزانێ ماستاوە. عەشەوبیلا ڕاستە ئەوە تەلەبە لە کۆتایی و چی و چی کار لە کار ترازاوە ترازاوە ئیشیان چییە حەکیم زۆر لە کاتت ناگرم دەی ئاخیر بورجیش لێ پرسم ئیتر لەمە دو تەواو باشە دەی جمک جمک دوانە دوانە ئا ماڵێکی دوانی هەیە مەسەلەن جوانە دەی لەسەر دوانە بزانم جوانە جوانە ئەمە باسی ئەو ماڵەیە لە دانەیەک دوانیان هەیە بەڵێ بەڵێ دانەیەکیان زۆر بێ عارە ئەوی تر ئەوە کەشیان دایم قەرزارە بەداخەوە. بورجەکەی باشی ناهێنێ قات و قڕیان بۆ دێنێ. خوانەکە. ئەبێ بە خۆیانا بچن سەری ساڵ لە ماڵ دەرنەچن. با لێک بچن بە شێوە ئیشیان باش ناچێ بە ڕێوە. شتێ تریش گەلێ ماوە بۆ هەفتەکەی دیم داناوە.